ڕێگەکان ناچنەوە ڕۆما، ڕێگەکان هەر هەموو دێنەوە بەر سەرا. دلاوەر قەرەداخی. ڕێگەکان نە دێنەوە بانە و نە دەچنەوە ڕۆما. دواجار هەموو ڕێگەکان دێنەوە ئێرە، دێنەوە بەر سەرا. دواجار هەموومان لە سەرا یەکتر ئەبینینەوە. لە سەرا بە دوای یەکدیدا ئەگەڕێین و یەکتر ئەدۆزینەوە. لە سەرا یەکتر ئەناسینەوە. لە سەرا گوێمان لە دەنگی دڵی خۆمان، لە ترپەی دڵی یەکتر ئەبێ. لە سەرا دەزانین دڵمان چەند خۆشە. تێدەگەین دەنگمان چ پڕ خرۆشە. لە سەرا بانگ یەکتر ئەکەین و ئاوڕ بۆ یەکتر ئەدەینەوە. لە سەرا بە کۆمەڵ ڕادەوەستین و وێنە دەگرین. لە سەرا دەزانین چ عاشقین. لە سەرا بە چاو تەماشای یەکدی ئەکەین. لە سەرا دەزانین چ بە چێژە ڕاوەستان لەگەڵ خەڵک. چ بە چێژە قۆڵ کردن بە قۆڵی هەژاری و ماچ کردنی ئەملاولای قوربانی. لە سەرا ڕادەوەستین و ندیودیانە وەک ئەوەی یەکەم جار بێ لە ژیانماندا ئازاد بین. خۆمان دەدەینە بەر شنەبای ئازادی بە خۆمان دەڵێین وای چ فەوزایەکی جوانە ئازادی. ڕێگەکان ناچنەوە ڕۆما، هەر هەموو ڕێگەکان دێنەوە بەر سەرا، لە سەرا پێدەگرین، لە سەرا ڕوانین فێرەبین، لە سەرا ئاوڕ بۆ دواوە دەدەینەوە و دەبینین تا چاو بڕکا باڵندە لە دوامانەوە ڕاوەستاون. بۆ پێشەوە دەنۆڕین و دەبینین تا چاو بڕکا درەخت سەوز سەوز لە پێشمانەوە ڕاماون. تەماشای ئەم لای خۆمان دەکەین و دەبینین یەک حەشامات هینجانەی چاو بە فرمێسک وان لە لای دەستی چەپمانەوە. سەیری ئەو لای خۆمان دەکەین و دەبینین یەک ئاپۆڕە برین سەریان وا بەسەر شارمانەوە. بۆ سەرەوە دەنواڕین و دەبینین هەزارەها گەواڵە هەوری مناڵ خاچیان بە ملماندا شۆڕ کردۆتەوە و چەپڵەی باران لێ دەدەن و هار و هاچ دانیشتوون لەسەر قەڵاندۆشکانمانەوە. ڕێگەکان نە دەچنەوە بانە و نە دێنەوە ڕۆما، دواجار هەموو ڕێگەکان دێنەوە بەر سەرا، دواجار لێرە، دوای ئەو هەموو ساڵانە، لێرە لەبەر سەرادا یەکتر ئەبینینەوە، لەبەر سەرادا مناڵ دەبینەوە و لە ڕیزی پێنجشەموانی قوتابخانەدا ڕادەوەستینەوە، تا دەنگمان دەنووسێ سروود دەچڕین، تا ئاوی پێمان دایەت ڕادەوەستین لەبەر سەرادا دەکەوینەوە خوێندنەوەی کتێبە زویرەکان و موتاڵای مێژوو، لەبەر سەرادا گەنج دەبینەوە و دەڕژێینەوە جادە و کافە و کتێبخانەکان. لە زانکۆکاندا دەبینەوە بە قوتابی، لە باخچەی شارەکانیدا عاشق دەبینەوە. لەناکاو بای سەفەر هەڵمان دەپێچێ و دوای چەندین ساڵ هەمدیس هەموو ڕێگەکان بۆ سەرا، بۆ ماڵی ئازادیمان دەهێننەوە. هەموو ڕێگەکان نە دەچنەوە بانە و نە دێنەوە ڕۆما. دواجار هەموو ڕێگەکان دێنەوە بەر سەرا. لەبەر سەرا ئێوارەیەک ڕێژوان دەناسین. دەفتەری شیعرەکەی لەگەڵ خۆی هێناوە. تا بۆمان بخوێنێتەوە و ڕای خۆمانی پێ بڵێین، تا باسی سەفەری بۆ بکەین و حیکایەتی شارە دوورەکانی بۆ بگێڕین و دەبینین هەزارەها گەواڵە هەوری مناڵ خاچیان بە ملماندا شۆڕ کردۆتەوە و چەپڵەی باران لێ دەدەن و هار و هاچ دانیشتوون لەسەر قەڵاندۆشکانمانەوە. ڕێگەکان نە دەچنەوە بانە و نە دێنەوە ڕۆما. دواجار هەموو ڕێگەکان دێنەوە بەر سەرا، دواجار لێرە، دوای ئەو هەموو ساڵانە، لێرە لە بەر سەرادا یەکتر ئەبینینەوە، لە بەر سەرادا مناڵ دەبینەوە و لە ڕیزی پێنجشەموانی قوتابخانەدا ڕادەوەستینەوە، تا دەنگمان دەنووسێ سروود دەچڕین، تا ئاوی پێمان دایەت ڕادەوەستین لە بەر سەرادا دەکەوینەوە خوێندنەوەی کتێبە زویرەکان و موتاڵای مێژوو. لەبەر سەرادا گەنج دەبینەوە و دەڕژێینەوە جادە و کافە و کتێبخانەکان. لە زانکۆکاندا دەبینەوە بە قوتابی، لە باخچەی شارەکانیدا عاشق دەبینەوە. لەناکاو بای سەفەر هەڵمان دەپێچێ و دوای چەندین ساڵ هەمدیس هەموو ڕێگەکان بۆ سەرا، بۆ ماڵی ئازادیمان دەهێننەوە. هەموو ڕێگەکان نە دەچنەوە بانە و نە دێنەوە ڕۆما. دواجار هەموو ڕێگەکان دێنەوە بەر سەرا. لەبەر سەرا ئێوارەیەک ڕێژوان دەناسین. دەفتەری شیعرەکەی لەگەڵ خۆی هێناوە تا بۆمان بخوێنێتەوە و ڕای خۆمانی پێ بڵێین. تا باسی سەفەری بۆ بکەین و حیکایەتی شارە دوورەکانی بۆ بگێڕینەوە. یەکێکمان حەکیمانە دەڵێ، ڕێژوان گیان، فاو مای چی؟ تۆ خۆت غەمگینترین شیعری، تۆ خۆت غەریبترین حیکایەتی. ڕادەوەستین و پێدەکەنین و دەگرین، ئیدی هەر کۆترە و لە دەورمان دەنیشێتەوە. هەر هەورە بە سەر سەرمانەوە ڕادەوەستێ و دەنمێنێ. چواردەورمان دەدرێ بە سورکێ و بە سەرکار و بە بیلال و بە ئومێد و بە شێرزاد و بە شێخ محەمەد و بەو پیرەمێردەی کە بۆ خۆی بە تەنیا دانیشتووە و تا ئەبەد خوێنی لەبەر ئەڕژێ. چواردەورمان دەدرێ بە باوکی بیلال، بەو دایک و خوشک و بەو پیاوە ڕیش سپێ خۆڕاگر و ژیرانەی کە خودا هەر دەڵێی بۆ ئەوە دروستی کردوون کە ڕۆژێک لە ڕۆژان بیلالێکیان شەهید ببێ و کۆست کەوتن و مناڵ کوژران هەر لە خۆیان بێ. وێنەگرەکە خەریکە وێنەیەکی ڕەش و سپی بە کۆمەڵمان بگرێ. کۆترێکی هەڵەبجەی مناڵ بە زوبانێکی فسەڵێت، بە تاقە تخوا جارێ مەیگرە، ڕاوەستە با گەرمیانیش بێ. ڕێگەکان نە دەچنەوە بانە و نە دێنەوە ڕۆما، ڕێگەکان هەر هەموو دێنەوە بەر سەرا. خەفڵەکانی مێخەک لە سەمەرقەند و شیرازەوە، دوای ئەوەی ئێوارەیەک لێرە لادەدەن، بە هەیوان و تاق و ژووری شەهیدەکانیدا دەگەڕێن و تاوێک لە بەر دەرگەی بە گوڵ ئاڵشێن کراویان دادەنیشن. بۆ بەیانی کە دەڕۆن، لێرەوە سەروگوڵدانێک لە گوڵاوی غەمیان بەرەو ئەستەنبوڵ و شام بۆ دیداری نالی و مەولانای غەریبان دەبەنەوە. ڕێگەکان هەر هەموو دێنەوە بەر سەرا. سەرا کۆتایی سەفەرە و کۆتایی ڕێگەکان. لێرەوە خۆر هەڵدێ و لێرەدا ئاوا دەبێ. لێرەوە باکان هەڵەکەن و دەگڕێنەوە ئێرە و لێرە پشوو دەدەن. ڕێگەکان نە دەچنەوە بانە و نە دێنەوە ڕۆما. ڕێگەکان ڕۆژێک لە ڕۆژان هەر دێنەوە ئێرە. ڕێگەکان لێرە لە بەر دەرکی ئازادیدا تەواو ئەبن.